ڕێز بۆ هیوا بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە. بارمەتی هاوڕێیانی هاوکارم لە خزمەتی ئێوە ئازیز زانی بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی سەر لە بەیانی ئەمڕۆی پێنجشەمە. سەرەتا سەردێڕی گرنگترین هەواڵەکان. دیوارنووسی و پەیامی بنەماڵەی دادخوازان و چالاکانی کرێکاری بۆ بایکۆتی هەڵبژاردنەکان. دیداری بنەماڵەی دادخوازان لە سەروبەندی هەڵبژاردنەکانی مەجلیسی ڕەژیم. کوژران و برینداربوونی چەندین کەس لە هێرشی پەهبادی تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان. مانگرتنی کرێکارانی کارخانەی ماشینسازی لە تەورێز و کوژران و برینداربوونی چوار کەس بەهۆی تەقینەوەی مین لە خوزستان. درێژەی هەواڵەکان. هێرشی هێزەکانی حکوومەت بۆ سەر بەندکراوانی سیاسی و بیرمەند لە زیندانی ورمێ. سەر لە بەیانی چوارشەمە نوێی ڕۆژشەمەی 1402 هەتاوی بە فەرمانی پەیمان خانزادە سەرۆکی زیندانی ناوەندی ورمێ و بە سەرپەرشتی یەحیا سوڵتانی سەرۆکی بەند هێرشکراوەتە سەربەندی زیندانیانی سیاسی و مەسەبی و پەلاماری زیندانیەکان دراوە و کەلوپەلەکانیان. درێژەی هەواڵەکان. هێرشی هێزەکانی حکوومەت بۆ سەر بەندکراوانی سیاسی و بیرمەند لە زیندانی ورمێ. سەر لە بەیانی چوارشەمە نوێی ڕۆژشەمەی 1402 هەتاوی بە فەرمانی پەیمان خانزادە سەرۆکی زیندانی ناوەندی ورمێ و بە سەرپەرشتی یەحیا سوڵتانی سەرۆکی بەند هێرشکراوەتە سەربەندی زیندانیانی سیاسی و مەسەبی و پەلاماری زیندانیەکان دراوە و کەلوپەلەکانیان شکێنراوە و چەند کەسیان بریندار کردووە. دوا بەدوای بڵاوبوونەوەی نامەی سەرئاوەڵای زیاتر لە 800 بەندکراوی زیندانی ناوەندی ورمێ بۆ دوورخستنەوەی پەیمان خانزادە سەرۆکی ئەم زیندانە لە پۆستەکەی و هەروەها بڵاوبوونەوەی هەواڵی خۆکوشتن و یان لەدەستدانی زیندانی سیاسی شاهین گەلەداری لە بەندی سیاسی زیندانی ورمێدا هێزەکانی گاردی زیندان هێرشیان کردۆتە سەربەندی زیندانیانی سیاسی و مەسەبی و وێڕای شێواندنی کەلوپەلی بەندکراوان پەلاماری ژمارەیەک لە زیندانیەکانیانداوە. هاوکات لەگەڵەو هێرشەدا دوو زیندانی کورد بە ناوەکانی حەسەن عومەرپور و ئەشکان عوسمان نژاد ئاگریان لە جەستەی خۆیان بەرداوە و لاقیان سوتاوە. هەروەها بەلانی کەم پێنج بەندکراوی سیاسی و مەسەبی بە زەربەی باتۆم بریندار بوون. دوای هێرشەکە بەرپرسی زیندان ڕێگەی نەداوە ئەو دوو بەندکراوە سوتاوە بۆ ناوەندی دەرمانی بگوازنەوە و سەرۆکی زیندان ڕووی لە بەندکراوان کردووە و وتوویە: هیچ ترسێکم لە ڕێکخراوە جیهانیەکان و تەنانەت لە نەتەوەیە گرتووەکانیش نییە. لەمە بەدوایش هەرچیم بوێ بەسەر زیندانیەکانی ئەم بەندەدا دەهێنم. دیوارنووسی و پەیامی بنەماڵەی دادخوازان و چالاکانی کرێکاری بۆ بایکۆتی هەڵبژاردنەکان. ڕۆژی چوارشەمە نوێی ڕۆژشەمەی 1402 ئازادی خوازان دیواری زۆربەی شارەکانی کوردستان و ئێرانیان بە دروشمی دژە حکوومەت نەخشاند و بنەماڵەی دادخوازان و چالاکانی کرێکاری لە چەند پەیامدا خوازیاری بایکۆتی سەرانسەری هەڵبژاردنەکان بوون. بە پێی وێنانەی بەدەستمان گەیشتووە، کچان و کوڕانی شۆڕشگەر لە شارەکانی کوردستان و ئێران دیوارەکانیان بە دروشمی مەرگ بۆ خامنەیی دەنگ نادەین و شۆڕش درێژەی هەیە نەخشاندووە و پۆستەری نوێنەرانی ڕژیمیان سوتاندووە. لەلایەکی دیکەوە ماریا مەحموودی، هاوسەری ئەمیشە زیندوو محەممەد فرامەرزی کە لە مانگی ڕەبەندانی ئەمساڵ هاوڕێ لەگەڵ محسین مەزلووم، پژمان فاتحی و وەفا ئازەربار لە سێدارەدران لە پەیامێکی ویدیۆییدا داوای لە خەڵک کرد نەچنە پای سندوقەکانی دەنگدان. گەوهەر عشقی دایکی ستار بەهەشتی لە پەیامێکدا داوای لە خەڵکی ئێران کرد جەناهەتەکانی کۆماری ئیسلامی لەبیر نەکەن و ڕۆژی دەنگدان لە ماڵەوە بمێننەوە. ئەفسون نەجەفی، خوشکی حەدیث نەجەفی، لە پەیامێکدا خوازیاری پشتیوانی لە بنەماڵەی دادخوازان بوو و بێهنام ئیبراهیمزادە، چالاکی کرێکاری، لە پەیامێکدا وتی: دەنگ نەدەن. ئەگەر دەرفەتی هەڵبژاردنی ئازادانە هەبوایەت، بە دڵنیاییەوە خەڵک بەرپرسانی کۆماری ئیسلامیان مەحاکمە دەکرد. دیداری بنەماڵەی دادخوازان لە سەروبەندی هەڵبژاردنەکانی مەجلیسی ڕژیم. ڕۆژی چوارشەمە نوێی ڕۆژشەمە بنەماڵەی وەفا ئازەربار لەگەڵ بنەماڵەی شەهریار محەممەدی دیداریان کردوو. دایە شەریفە، دایکی ڕامین حوسێن پەناهی، سەردانی بنەماڵەی حەمید ئاخی لە شاری سنە کرد. بە پێی راپۆرتەکان خالید ئازەربار باوکی ئەمیشە زیندوو، وەفا ئازەربار و عەلی محەممەدی باوکی گیانبەخت کردووی شۆڕشی ژینا شەهریار محەممەدی بە بەدەستەوەگرتنی وێنەی ڕۆڵەکانیان جەختیان لەسەر درێژەدان بە خەبات تا گەیشتن بە ئازادی کرد. لە شاری سنەش دایە شەریفە، دایکی نەمر ڕامین حوسێن پەناهی، سەردانی بنەماڵەی حەمید ئاخ لە چالاکانی ناسراوی مەدەنیە و شارەی کرد
كما ويقل وبل ولاتي ألمان بهو جلطي دلو جاني لدستم دا شريفة هاوري لقلبنا مالاي حميد آخلا دي داركيان دا ويراي ريزقرتن ليادي تواوي جان بخت كردواني رقايا زادي وبرابري فيمانيا لقل آواتا كانيا نوية كردو كجران وبرين داربوني چندين كاس لهرشي پهبادي تركيا بوسر رجاوي كردستان نيوروي چوارشما نوي رشما 1402 يتاوي ارتشي تركيا لرقاي پهباده وچوار توموبيلي لجاده ديرك بو قامش لو كرده عمانجو كجران وبرين داري ليكوتو با پيزان ياريكان پهبادكاني تركيا چوار توموبيلي لسر رقاي سرقي ديرك بو قامش لو كردوت عمانجو لأكامي وهرشدا بلانی کام سی اندامی سوریای هزکانی سوریای دموکراتیک جانیان لدست داو چندین کسی دیکش برین دار بو کوبونوی بنا مالای قربانیانی کشتی سانچی لشمالی تهران روژی چوار شما نوی را شما بنا مالای قربانیانی کشتی سانچی ویرای بارینی بفرو سرمال بردم امامزاده صالحی تهران کوبونو خوازیاری رون کرنوی چار نوسی رولکانیم باوتی بنا مالای قربانیان یا روداوا عزیزانیان لکشتی رزگاریان بو استال گرتوخانی وزارتی اطلاعاتی رژیم دا بند کراون ناراضیان اما جیان با هندیک پیوندی تلفونی کردو که پیانی را گیندو با شکل پرسونلی او کشتی زیندون کشتی نو تالگری سانچی لرکوتی شانزی بفرانباری سالی 96 هتاوی لگل کشتی که چینی پیکیان دادو لنزیکی بندر شانگهای اگری گرد او کشتی پر نورش سوتن جر او کوتو میدیا کانی رژیم رایان گاند که همو 32 پرسنل کی گانیان لدست داو لحالک دا تنیا ترمی 3 کس دوز رای و 4 نوسی 29 کسیان نادیار من گرتنی کرکارانی کارخانه ماشین سازی لطوریز کرکارانی شاغل کارخانه ماشین سازی توریز راجی چوارشما نوی راشما لنارزایتی به دوخی خرابی پیشه و معیشتی دستیان لکر کشای و منیان گرت کرکارای ناراضی ماشین سازی توریز خوازیاری پیدان یک دست دو اخراوکانیان تضمین امنیتی پیشهی زیاد کردنی حق دست به پیهیل هجاری با کرده و دراتنی گلاله ریزبندی پیشکان دابین کردنی بیمه درمانی و گورانی قرار دادکانیان بود جگه اماجه که برای برانی کارخانه ماشین سازی توریز لترسی کوبونوی کرکاران روژانی چوارشمه و پینشمهان روژی پشودن را گاندو کوبونوی خانه نشین کراوانی تأمین اجتماعی و کشوری لخوزستان روژی چوار شما خانه نشین کراوانی تأمین اجتماعی و کشوری لشارکانی شوش و احواز با جاره که دیگه دش بجه بجه نکرنی دا خوازی کانی کوبونو خانه نشین کراوانی کشوری و تأمین اجتماعی با وطنوی دروشمی و دو عیدی زور من بینی چی تر دنگ ندین نارازاتی خوان لحظه جاری و دستکورتی کمی حق دست گندلی و تالان کرنی سر و تو سامانی ولاد حلاوسان و نابرابری نشان ده و خوازیاری بکرده و دراتنی گلاله حوسان سازی زیاد کرنی حق دست و مزایب پیهیل هجاری و دابین کرنی بیمه درمانی کرامه بود. دوخی خراپی تندرستی زردشت احمد راغب پاش 66 روز منگرتن با پی راپورتی کمپینی برگری لبندکراوانی سیاسی و مدنی دوخی تندرستی زردشت احمد راغب بندکراوی سیاسی را گیره و لزندانی اوین پاش 66 روز من گرتن تیک شو یعنی لمترسی ده و پی راپورتا بر پرسانی زندانی اوین پاش تیک چونی باری تندرستی زردشت احمدی راغب حولیان داو ناو براو با دست بند و پی بند و بنا خوشخانه بگواز نو بلام او بند کراو قبولی نکردو و لخواردنی او درمانیش خوی بواردو استا یعنی او بند کراو لمترسی ده و رخ راوکانی ما فی مروف هشتاری دادن دزگای قضایی و دلن بر پرسانی زندان و سروکی دزگای قضای کمار اسلامی لعاز تندرستی زردشت بر پرسیار. کجران و بریندربونی چوار کس به های تقی نوی من لخوزستان روژی چوار شما نوی را شما به های تقی نوی من لشهرستانی بوستانی سر به پارزگای خوزستان هولاتی گیانی لدست دو سی کسی دیکش بریندربون و پیزان یاریکان سه برینداری او روداوه کجنه که تمن 57 سال و دو مندالی تمن 212 سالان بون با نخوشخانه شهری سوسنگرد گواز رو نتو هر و هاو کسی یعنی لدست داوه گنجه که تمن 19 سال با و ترمکی لن نخوشخانه دادی سوسنگرده و
بدوائن هوالمان سبارت با قتل حوت جن لچان شاری ترکیه لما ویگ حفته ده. میدیای هابرتورگ روژی سی شما هشتی را شما رای گند. لما ویگ حفته را بردو ده حوت جن بشوی که وحشیانه لشارکان ازمیر، بورسا، ارزروم، دنزلی و استانبول للاین حوت سریان حوجینی پیشویان و کجراو. با پیو راپورتا قربانیان تمنیان لنیوان سی و دو با چلونو سال وو. بچه قوچک کجراون. هر وحاس یک از لبو کجکانیش پر جنایتک خویان کشتوه. دو کس دست بسر کرونو. یک کسی دیکه لکاتی علاتن ده با برینداری دست بسر کرو. چار نوسی حوتمین کس که با مبستی کشتنی حوژینکی لزندان حالات بو دیار نیه. با پی اماری نوندکانی مافی مروفی ترکیه لسال 2023 زینی ده. 315 جن لولاتا للاین بنا مالکانیان کجراون که 65 لسدیان لنو خانوکانیان انجام دره. جگه اماجه که لولاتی ترکیه تنیا سالک که اماری جن کجی دا بزی سال 2011 بو که کنواسیونی برگری لما فی جنان پسند کرد. بینرانی خوشویست گشتی والکان تم پیشکش کرد که تیکی خوش بو همولیه.